شوانەی شوان من شوانەی ئەسڵی نێنا، شوانەی ئەسڵی پیانەکە عزیزیش نامین. شوار سعاتی کەڕەتەوە، شۆڕوە کەڕەتەوە، کەسێەوە عەوەز بوو یو پسە من یا یو تەرمێ ئەو ملۆوە ئیڵ ملۆوە ئی پیا ڕسمی ناچێگەی. ئیسە ملو تا دەرو ساو هەشت و نۆ شەوێشۆ لەوەڕیو ملو بن هورێوە بن سەختێوێ پەچەش بوو بە پەچەش تا بەیانی ساو 4 و بەیانی 5 و بەیانی 5 و بەیانی جمو ملو دەستکەرو چرای لەوەڕیای هەتا ساو 9، ساو 9 بێرێ مێوە بێرێ چیگە ژنی دۆژاش. وەڵا لەوەڕ زروەن تەڕەزەنەن عەینەهینە تەرێنی گەڵایە تەرێنی کەکەوینە براڵوینێ کرۆڵاشە. شەوێ ناینامی لاشۆ ئەگە گەلەکە مەسەن یاکیش کچێ ناجۆرە بوو یا مەسەن نەلەوەڕیا بوو یومە لای سەریشۆ موسو حاڵت و خەبەرداری پسە پێشمەرگەوە کە پایەوە موسو ئەشۆ پاسە لاشۆ بی تا بەیانی کە تادیدێ و دەعبێوە یا چێوێ تری تهدیدش نەکەرەوە. ئیسە ژەنی سەعاو 5 مەیا بێرێ ملاوێ تا بەیانی سەعاو 9 مەیاوە بێرە دووبارە دوێ کەڕەتی. وڵا تا مەسیرێوە کاڕی بوان ملو مەسەوەش می تا پێچەکاو دەڵانی چێگۆ ملو تا میان گوڵنگان چێگۆ ملو تا سەردانی چیگەژۆ تا ملو تا ئا چادرگایە و ئانە ئاخرشام بەشتو لە حازێنە فرە گەرمش نەبوو، فرە نەمانی وەرانێ مێوە بێرێ شو تشە نەبوو. عیب نییە، فرە فرە بە ئفتخار زدان خو من شوانەیش نییە نا، من ڕەفیقانە ئاماناژیە یانە هەمسێ وێم وەگە من شوانەیش بوو بە ڕەسمیەت هەر بوهاری هەتا زمسانی فرە بە ئەرک و سەر شانە وێم زانویش، فرە بە ئفتخاری زان و فرەتر چانانێ و فرەتر باشەرەف و حەلاڵە جەسەر شۆڕی و جەنادروسی و جەنامردی. ئینە گەلێ و دڵێن من یانی لاشۆ شوانە ڕسمینا ژەنی ما ڕوێ دوی کردیمە یا پێگەلی بەیانی بۆ مەیا تا ساعت 9 وێرەکەشن ساعت 5 مەیا، بەڵام ئەسوس پەسی ژەناو چاوەڵی قدیمی نییەنی قدیم دوێ کردینی پێ سەردانی ئیستا نمەیە، ئیستا بە ماشینە بوو مەگەڵا. ئیستا ئێمە کەم و کوڕی ماین ئەچاگەنە جە لە وەڕنە و جەهینێ حیوانەکەما ئەپا شکڵێ گرفتی ماتنش. ئیتر وەڵا شەوێ نەبەرمێش هەردوو چوار پەنج ماگی نا پیکەشە و ئەشو وەز مێرە واری و گەلە یەک بێرە بۆوە و ئیتر ئەپاسێ. گەلە یەک بێرە بۆوە یانە چش؟ یەک ژەم بۆوەی یەک کڕۆمە یا دۆشتەیش یەک بێرە یانە یەک کڕۆ دووە بێرە یانە دوێ کڕتی مەیا بەیانی وە مەیا وێرەگای مەیا. وەڵی شوانەی چاوەڵی قرش بی ئیسە قرش نییە، چاوەڵی ئانە بی هەر یاگێ شوانەکە واتێش ئینی پێی سیا و کوڵە، ئینی پێی سەردانی، ئینی پێی باخۆڵاکی پێی یاگێتری گێڵنێش، بەڵام ئیسە ئەشو چێنە تەکای نەوەڕوو ئەشم چێ نەدبوو. ئاژەنە قەدیمیەکەی ئینی لەتەرە ڕستەی و قسەکردەی بەخوا ئیسە نمەیە، بە ماشین مەیە. وەڵا شەوێ نەشوی گرە لە وەڕیو تا سەعات 9، 8:30 و 9 بەریژی پەچێ نماوچی و کەینە و ناوچایی وەری چاگەنێتە تو موازی بنی تا بەیانی ساڵ دەر و پەنجی ئاوەختی یاگە لە ملو پاگەرە لە وەڕی پاکەش و چاویچی و کەری ساعت نۆش و باریش و پتر واوی ئەشو بێوەستە و ئاوی ساعت 9 حتمەنا ئەشو یا واوی ژەنی مەیا دوو شاش و ملاوەی ساعت دوی جملی دیسانش و پەنج و بێرەگای بێوەی. وەڵا شوانەی دێتر وەڵا شو توانایی شون و ئاگەرێشە بوو، ئەشو زانایی شون و ئاگەرێشە بوو، چکونە لە وەڕژن چکو وەشا پەیش ئەشم کۆگا نازیاگە لە بلفری ئەشو وشیاری دەعبای کەری ئەشو وشیاری درێتەوەنی کەری گیریای قاچمەڕیای دەری سەری فرن. وەڵا من شانازیش پەوە کرد کە شوانە نا، چون پێغەمبەر گیان صلی الله علیه و سلم شوانەیش کردن، فرە بە شانازی بە شوانەیی کردونە، بەڵام کوچەی وعزەکەی ماگولەنەی فلان ئەنا بەخوا شوانەی عیبی نیاتەنەی مبارەکە حیوانی بێزوان لە وەڕی پیکەشەوە من شانازیش بۆ کردم. وەڵا زوو حە پێسەی سەی بێ فەقە تاو بە پەل وێنمی پێسەی سەی دوێنمی گەلە و دۆشتەرمە و ئامێن مێوە و ئیتر حە پێسەی فەقە ئیسە بە ماشی مێ من بیسا بە پێ لوێنمی چاوەڵی ئینمی و لوێنمی سەرداری و لوێنمی سیاکۆڵە و بە لە تەرڕستەی و بە پا لوێنمی ئامێنمی و ساوەڵی مافەنە بین لەتەری مافەنە بیێنە قوربانە بوو نەک ئیسە بە ماشین مەیمێ ملمێوەی ئیسە باگەلە نییە وەڵاینێ. دوێنمی سەرداری بە پا ئامێنمی دوێنمی سیاکۆڵە ئامێنمی وەی دوێنمی دەرەو بناچەری ئامێنمی وەی دوێنی مەیان گوڵەنگا بە پا دوێنمی ئامێنمی دوێنمی سەر ساڵەی ئیتی ئەنە دماگە لەو ئیمە چاوەڵی پاسە بیە دوێنمی هانۆ میری باخۆ الله کی ئەنە هین یاگی گەلە بینێ تەتا دوێنمی چاگە چارە شوت ماستەنە وا دەرما نانەکە ماوە و نیامە چەمە و هانەکە ئاوکی چییە بیەنەو شۆتەکە چیا کردەنەوە ئاستە مارە بە پەژم و نەک بەسەیسەی من یەمیش ماس و ژەنمیش و کەرمیش دو و سیراجی و دووەکەی هەست کەرمێوە وەختەن و رەشمیش و ئەپاسەی گریۆ نامی وە شاهنەشا پۆشی و قوتێ و چاری و بازی و ئەپاسەی وەڵا گومەیا لا ماچانە جەوێ باوە دوشمیشانە وەڵا قوربانات وشا زا نامەکی وشا مەیا دەی وەڵا مەیە تر حەمێ دەمە دوورە حەچێ و نیە چڕێ وەنە ئازارمە مەیە دەمە ئەرێ وەڵا چڕ و کەوێ بوو وڵاتی شوانە ئیسە چاوەڵی شوانەی گر لولی دینی وەنە گویانی وەچین سە شوانە حیچ کەسی حیچ مەواچ وەڵا سە شوانە ویسەی. بەیانی زوو نێ ورمیزمی سەعاڵ نوێما گورچکەرمێ و مەمی پێ گەلێ حەیوانەکەی دوشمی بەرمیشە یان عال عالێ شۆتەکەی مازمێرێ گرین میژ عال عالێ یەواشێ ژەنمیش کەرمیش بە کەشکی کەشکی یەواشێ کەشکی ورەشمی دوو ورەشمی ماز ورەشمی ئیتر یەواشێ بەیانی دیسان وێ ماگوچ کەرمیەوە بازم بەیانی سەعاڵ نۆ مەمیەوە پێ گەلەی دیسانەوە وێرەگا مەیمیەوە سەعاڵ پەنج مەمیەوە گەلەکەی دۆشمی ملمیەوە فریاو چاشتی گرمی ئەڵا گیانم واتیش زوو گەلە دوور بیەن زاڵێ ما پێتەنەوە لی بشکینە بیەن لوێنمی گەلە ئامێن مێوە ئی زاڵە هایش نەبیەنەوە هەمیشە ئەڵا گیانم ئی قسا گەڵنێوە پێیەمی ئی ساتێ گەلە وەشا بە مین و بوز مەیمی بە مین و بوز ملمێوەی ئی ساتێ کاری فرە وەشی بینی پێسا ئەو سای نەمەنینی وەختێ مەیمی تۆرەکێوە ماپەنەن ماچمیش پەنە تۆرەکە لیسەی ملمی لاو تەوەنێوە پاسە نیشمێرێ گرد و بزەکا وێ ما دانە دانەی مەیان پێ لاما دانە دانەی عال عالێ نانەکەی وەرا تایمە دوشمیشە یەواشێ دوشمیشە وێ حەنا ملا کەنارۆ گر کەس گر ژەنێ هینی ویژ مەیا لاژ یەواشێ دوشاشا و ملا کەنارۆ نانەکەی وەرانۆ ئێمێ شۆتەکەی دوشمینۆ وەختێ مەمی یانە نێ نان ڕقە عال عالێ وش کەرمی یەواشێ ورد وردش کەرمی کەرمیش لێ تۆرەکێوەی ماچمیش پەنە تۆرەکە لیسەی مارمێ چانە منیە میشرێ بزەکا گرمەیە پەنە بزەکی گر نامیشانە یۆ ماچاش پەنە قوتی یۆ ماچاش پەنە هەمسی هەر بزێ پێ ویش نامیشەنە بزی ئامای چالی گرد و ژەنانەی ویش مشناسو ساحیبەکەش مشناسو مێ پەی لاڵ یەواشێ عال عالێ دوشیش دوشیش نانە ڕەقەکەی وەر و وەختی ئا نانە ڕەقشە وار ئا حەی و شت چە تەمامیە ویش وێ حەنا ئا بزیم لۆوە کەنار بازم دانێ وەتەر مێوە پەی لاڵ یەواشێ ئیتر حەیوانەکەی دوشمێنە و بەرمیشەوە یانە شۆتەکەی گرینمی عال عالێ و کەرمیش بە ماس و کە هەڵیزە شەنە ژەنمێنە و دوش شەنە ورەشمێنە و کەشکی شەنە کەرمینە و دوینە شەنە گێرمێوە و ڕوەن شەنە کەرمێنە و وەڵڵا ژەنی زووی بە پامێنی گر زاڵە و زاڵەی وردی شابیەنی ما چ زاڵەکەی ما یانە نە پیتێنی ماوە لی بشکینە ئامێن می لوێن می پێش سەردانی جا سەردانی فرە دوورا بە پا ما چ بە پا لوێن می ئا حەیوان ما دوشتن ئامێن می و ئا زاڵە هایش نەبیەنەو ئیساتێ وەشا ئیسە بە مینو بوزمەی می ئیساتێ وەشا پێسە زوو نیە زوو بە پا لوێنی ڕوێ دوێ کەرتی شاکردن یەخە چاڵە نەبیەنە حیچ شا نەبیەنە ئاوی گەرمێ بە گەرما ئامێنی شت شا چیا کردن و لێ ئاوێ نەواردن شا ئیساتێ وەسیلە وەشا وەڵا پێسە زوو نە وەڵا فرە وەشا گەلەی ژەنی مەیا پێ گەلێ فرە حەزش پنەکەرا فرە وەش حاڵینی ماچۆ ئی حەیوانە پێ ئێمە ڕوحیەوەن حەز شاجەگەلێن جەدماگەلێن. شایلی من گوشت.